مرۆڤێک بۆی خۆی دەرباسکە لە تاوانێک دەیگوت من سەرخۆشم، سەرخۆشی و سارە لێخوڕین ئەوە تاوانە. ئێستا بەداخەوە لەبەر کەمبوونەوەی مەفرەزەکان و زیادبوونی ڕێژەی ئەو کەسانێک کە مادەی سەرخۆشکرد لە هەموو شوێنێک و لە هەموو کاتێک دەخۆنەوە ئەوە وای کردووە ڕێژە ڕووداوەکان زیاد. ئەوانە هەموو لێرە هەنزەی دروست دەکەن سیارەتە بەغداکە مەشروبی دەبا دەڕوە بەدی مەشروبت پێ بوو ئەکە نەمخواردەوە پێتە یاننا پێمە ئەلۆ مەشروبی لەناو سیارە دەخۆت سیارەش تەکسیت پێیە خەڵکی هەردەگرێت ئێستا ئیش دەکەیت جازەکەت بڕۆ لەو ڕاگرت بڕۆ لەو ڕاگرت دەی ڤایرۆسی کۆرۆنا نیشانەکانی چین و چۆن دەگوازرێتەوە. نەخۆشێکی ڤایرۆسی گوازراوەی توندە دەبێتە هۆی هەوکردنی کۆندامی هەناسە. نیشانەکانی بریتین لە تا کۆکە هەناسەتەنگی هەوکردنی سیەکان و ژانی ماسوولکەکان. ڤایرۆسەکە چۆن دەگوازرێتەوە. ڤایرۆسی کۆرۆنا لە ڕێگەی کۆکە و پژمین یان بەرکەوتن وەک تەوقە و لە ئامێزگرتن هەروەها بە ڕێگەی دەستدان لە شتومەک و کەلوپەلی پیسبوو بۆ ڤایرۆسە دەگوازرێتەوە. چێنەوانەی گومانیان لەسەرە توشبوون بە هەناسەتەنگی پێشینەی گەشتکردن بۆ ماوەی 14 ڕۆژی پێش دەرکەوتنی نیشانەکان پەیوەندی لە نزیکەوە لەگەڵ حاڵەتێکی چەسپێنرا و لە ماوەی 14 ڕۆژی ڕابردوو. حاڵەتی چەسپێنراوی توشبوو بە ڤایرۆسەکە چییە؟ حاڵەتی دڵنیا ئەو حاڵەتەیە کە بە پشکنینی تاقیگەی سەلمێنراوە توشبووی ڤایرۆسەکەیە. ji dengedengê dûr bikeve. Ji tirsên xwe Lew renganeyî li rastiyەکان dûr dixîne. بەوە یەکەم کەس ببیزانی Ewa dêzanî rastî ye. فراوانتر ببینە. وێنەی مەزنتر لێ بکە تاکو هەموو وردەکاریەکان ببینی. کاتێک وێنەکەت گەورەتر کرد wê demê Wê demê Kurdistan 24 dibîne. دکتۆر سامان بەرزنجی گوت سەرۆکی حکوومەتێ بۆ جایەکێ تایبەت بۆ هاندانا پزیشک و کارمەندên تەندروستیە تەرخان کردە. هەر ڤاکسینێکی دژی کۆرۆنایەژی تێ عێراقی بۆ کوردستانەیەش. کازمی و ترامپ لە کوش کاسپی دجبن حزبەڵای عێراقی ژی گەفێن ێرشێن زدەتر لێ دژی هێزên ئەمریکایەت کە و دبێژن ئەمریکا داگیرکەرە. لە عێراقی 87 کەسێندی بە ڤایرۆسێ کۆرۆنایە جانێ خۆش دەستدان نێزی 4000 کەس توش بوو. ئێوار باش هێژان ژناوەندان وچەیان ئیمان دەرباز بە هەوەڕایە. وەزیرێ تەندروستی حکوومەتە هەرێما کوردستانی سامان بەرزنجی لە کۆنگرایەکی ڕۆژنەماوانیدا ڕاگەهاند. سەرۆکی حکوومەتە هەرێما کوردستانی مەسرۆر بارزانی بوو جایەکی تایبەت بۆ هاندانا پزیشک و کارمەندên تەندروستیە تەرخان کردە یەن لە نەخۆشخانە و ناوەندان خزمەتە توشبێن کۆرۆنایەتکەن. گوت سەرۆکی حکوومەتێ سپاسی و پێزانین بۆ هەموو پزیشک و کارمەندên وەزارەتە تەندروستی هەنە. دکتۆر سامان بەرزنجی هەروەها گوت هەر ڤاکسینێکی دژی ڤایرۆسێ کۆرۆنایە دگەها عێراقێ کوردستانێژی لێ سۆتمەند دبە. جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کاک مەسرور بارزانی سوپاس و پێزانینێکی تایبەتی بۆ هەموو پزیشکان و کارمەندانی تەندروستی و ئەو فەرمانبەرانەی لە میلاکی وەزارەتی تەندروستی کاریان کردووە لە ماوەی ڕابردوو بۆ ڕوبەڕووبوونەوە و بەرەنگاربوونەوەی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا پێشکەش کردووە. ئەمە سوپاس و پێزانینی بەڕێزیانە کە ئێستا کە بەردەستەوە ئەمە لە هەمان کاتدا قیدەمێک پێشکەوتنێک لە بواری وەزیفەی گشتی لە خزمەتیدا بۆی حساب دەکرێت. وێڕای سوپاس و پێزانینی بەڕێزیان بەڕێز جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بڕێکی خەرجی هاندان بۆیان پێشکەش دەکات کە لە ڕۆژی یەکشەمەوە دەخرێتە بواری جێبەجێکردن بەسەر هەموو بەڕێوەبەرایەتیە گشتەکانی تەندروستی دابەش دەکرێت و پۆلین دەکرێت بۆ ئەو کەسانەی کە زۆرترین کاریان کردویان بە شێوەی مامناویان ئەمە پۆلینکردنەکەش بە شێوازی ئالەتێکی جیاواز یان ئالەتێکی تەرخانکرا و لەلایەن بەڕێوەبەرایەتیەکانی گشتی تەندروستی هەولێر.
ڕێبەریا تەندروستیە دهوکێ بڕیاردا بەشێکی نەخۆشخانەی ئازادیە گشتی بوو چارەسەریان نەخۆشیên کۆرۆنایە بکاربینە و نەخۆشیên دەهاتنە نەڤاندن و چارەسەرکردن لەوان بەشان بۆ نەخۆشخانە و سنتەرێن جودایên باژار هاتنە شاند. پاشترخانکردنا بەشێک ji nexweşxaneya azadî بۆ nexweşên koronayê û veguhastina nexweşên dî bû nexweşxane û beş û senterên serbisaxlemiya dihokê ve qerebalaxeka mezin li nexweşxaneya tengaviyan dirost bûye. Ji ber ew ê çendê îdareya nexweşxanê û karmendên wê şêwazê karî diyar dikin û daxwaziyan ji hawlantiyan dikin. نخوشت همی بشت نشت تنگاویا ده قصدا نخوشخانه تنگاویا فرکرنل دهوکه کن نخوشت اشت یت باطنیه ده قصدا وری کنه و دل وری اینه چاره سر کردن اف همی بشندی نشترگری بخویل وری نخوشخانه صوتنه هر دست پیکا صحبت کرونا خلک دو که همین زانید کو نخوشخانه صوتنه بویا کرونا او نخوشه جل وری تنه چاره سر کردن و نواندن برکا و جناب هوا ام دخوازش همی خلک خود کن هندیش واتهت بلا قصدا نخوشخانه نکرد یه تنگاو نبید یه عجز نبید که بزانیتن چه مجال تدانی نبلا قصدا نخوشخانه نکرد جو نخوشخانه همی یه بجن هکود بجن یه پیسه یه ملوثه رنگ احتمالا گلک اوت هند بیننتن البش مسئله دانه نخوشخانه احتمالا هلگرید ویروسی بن بله راستی پشتی زیاده یعنی بلا بنا ویروس کرونا کووید 19 خاصة نخوشخانة آزادی جی هاتیه سر نخوشخانه تنگاوی الویریم یعنی همی حالات آزادی نویریم فبارگرانی که آمازین یکیه سر نخوشخانه تنگاوی ام هیویدارنش خلکی یعنی همیش کلا هری کار بین گلبه قلش یعنی چه نبی نساخک بید ویری 10 نساخ 12 مراجعت گل يعني بارگرانی گلک آمازین دهید و اگر بس يعني بوی بیتن تنی ده همی بوی شول گل ریوبری گشتی ساخلمیا دهوکی جی اوی چنده دتا دیار کرن و اوان اف پلانت دانایه و نخوشخانه آزادی بهت ابکار اینان و نخوشن کرونای با هنده روش لجر کنترولاوا ندرکوید. تازه نخوشخانه آزادی ما ترخان کرده بوان نخوشم ام پیش بینید که نخوش گله زیده بودن تایبتی نخوشت بار دو خوان زور تنگاف پیوستی تحت اکسیژنی بی پیوستی تحت چاودیریا چربن ام دنا چار بین هندی ما چه بیتن هر تحت که کو ویشه و امدابین بکین دکو خلک ما معیز نبیتن ساخلمیا دهوکی پلانکانی بو پیشوازی کردن نخوشن کرونای دست بگیریه او جی بشک جن نخوشخانه آزادی ترخان کریه بو اوه مرمه و افچنده بوی بارگرانی بو نخوشخانه تنگاویان چون کپتریا نخوش و نشتگریان هاتینه و گوهستن بو اوه نخوشخانه لو اداره و کارمندن و داخواز هاری کاری جهاولاتیان دکن. چکدار جمال کردستان 24 دهوک هجان لیوا طارق احمد ریوبری پلیسین دهوک درباره وان گرجی و آلوزین شوابوری لدروازه ابراهیم خلیل چه بونه رون کرنه که دادت هفکار من اسلام چویا باوی زانیاری زده ترجوی وردگره شوادن چه بو در انجام چه بونه و جبر چه بله وقت دیاری که پشتی دوی به هفوندی دنور حکومت ترکیه و حکومت هرما کردستان ده بریار هاتیه دان که ایدی شوفرین باکور کردستان ولایت ترکیه بین ناو هرما کردستان اوجی که پشتی تاقیه هن تایبت به پشکنینا کرونا هاتینه دینان و ایدی رکارم پیدوی گرتنه بر و چنده جی نرازیبون لدف هند شوفران پیدا کردن که پیشتر برای وان ترمبیلان کریک به دست خستو چونه عالیه ترکیه و او ترمبیل تینانا ناو هرما کردستانه در انجام جی او بو که خرفبینک چه بی وکه آجاویک جی و بجن آلوزی دنا برای هزین امناهی و وی خلکیش دا درست بو سر انجام جه هجمارکا زور جهازن امناهی و پاشی هجمارکا کم جه سویلان جی بریندار کفتن لدور وی که جی ما مهوانداریا جناب لیوای مفرور طارق احمد رو برای پلیسین پارزگاه دهوکی کریه ام هند پرسان جوی دکن زور سپاس بو وی در فتح جناب لیوای اگر ام پرسیار بکن او بویرین دهی لدروازان دولتی ابراهیم خلیل او خرفبین چوبی کی بین او خرفبین کرین و آیا حتی و گاوه هند کس هاتین دست سر کرین و روش چاوه درباره ریدان شویدی لبرا زاخو کومالگا ابراهیم خلیل بداية جمارة
ژمارەیەکە شوفێرێن بار هەلگەر کۆم ببین ئەو ئیشارەتە پێدای کو داخوازکردن کو داخوازیت خۆ بگەهێنین جێت پەیوەندیدار یەکسەر دەستگایت ئەمنی لێ دەرکی ئامادە بوون دەمێ دەستگایت ئەمنی لێرە ئامادە بوون دانوستاندن لەگەڵ vê ژمارە هاتیاکردنێ کو داخوازی دوانە چنە هەر پرسیار ژی هاتیاکردنی بچی ئەف شەڤەوە کۆمبینە کریە بچی vê تەوقیتاتێ یان بچی وە پڕێکە سندیکایە داخوازیت خۆ بلند نەکرینە لەگەڵ هەندێجە ئاریشەلینەکە چە داخوازی و هەنەدا ئەم بگەهینە جێت پەیوەندیدار Divan danûstandina de wextê dezget emnî li gel van şofêra danûstandin kirin ji dîr ve teqa ya li polîsa hatiye kirinê li cihê xwe pêşandar jî hatiye kirinê du ciha teqaya hatiye kirinê wextê teqa hatiye kirinê wekû plan hatiye dariştinê ev plana henî çend cihê dîtir jî xirvebûn bîn kombîn hebîn wekû muhawele kirin saret xelkê bişkênin ajavê çêkin rêkê bigirin Ajava sebebi hindêbî lewma me piştî me çend kesek girtin hijde kes me girtin ji van hijde kesa bi tinê çar şofêr bîn evî dîtir çi peywendî şofêra ve nebîn ew hijde kese çekdar ji nav da hebî hijde nefer evêt me girtin çend kesek jî li wana çekê destê wan de hebûye yani li vêreke em dibêjin destên derekiyê li pişt vê xwe pêşandanê ev destê derekî jî ez bêjim çi eleqet çi peywendî bi şofêrê venîne ne bes bi şofêrê ve çi peywendî bi zaxo û dihokê ve jinîne çunkî xelkê me ew ê mafê wî hebe xwe pêşandanê bikir daxwaza mafê xwe bikir yê hatibîn kom bibîn û mafê xwe gihan dibîn dezgehê emnî qewil dabiye ku ewan mafa yani wan daxwaza bigehînin cihêt peywendîdar ziyaneka zor yani dibûte diyar kim ku ev egerê vê ajavê şêst û êk dezgehê emnî wekû polîs asayîş dezgehê dît emnî hatine birîndarkirinê ev ewin evê çûne nexweşxanê ji bilî van jimareyeka dîjekî polîsa birîndar bûne ku neçûne nexweşxanê ji bilî van şêst û êka çar hewlatî hatine birîndarkirinê şu an çar hewlatiya jî êk zarokeb tiniye Ez vêgavê dibêjim xelkê xwe yê parêzgeha dûgê xelkê Kurdistanê kê ajava kiriye kê teqa kiriye yanî şêst û êk nefer dezgehê emnî bêne birîndarkirinê bi tinê çar hewlatiyê hatine birîndarkirinê ew hewlatî ew kese jî hatine birîndarkirinê dişwan ew bîn ku bi çekê dest wan de girtîne yani evêt ber destê wan de her ewin birîndar bûne ez li vê dirkê bêjim xelkê xwe parêzgeha dihokê xelkê zaxo xelkê Kurdistanê wekû zaxo kontrol kiriye rewşa emnahiyê zor ya arama wekû Sinûrê İbrahim Xelîl wekî bêjin şêweyekî zor rêkûpêk bazirganî berdewama û arama û hiç arîşeyek vêgavê nel Sinûrî nel zaxo denîne baş cenabê lê wê behs dikin ew teqeya hatiye kirin ber trombêlên we jî ketiye Trombêlê me 26 trombêlê me yê hatine têkişkandinê hindek trombêle yek cam pê ve nemaya hindek trombêlê me guleyê divê ketîne guleyê trombêlê ketiye cama trombêlê ketiye trombêlê asayişîne trombêlê polîsanan yê hawar hatinîne ev plan bû hatiye dariştin tu wextî de wextê van kesa ku daxwaz de mafê xwe kirîn plan destên derekî hene destê tij derve hene ku rêk existîne çunkî meqûl nîne vêgavê tu çend şofêrê bar hilgerê Kurdistanê daxwazekê bikin yekser duî cihî de wî wextî de live bêne vekirinê tu wî wextî de çend cihê dî rêk polîsa bête girtinê da negehine wê dirkê ez bêjim ev plan bîn û planê destê derekî navdebîn û çi eleqet û peywendî bi şofêra ve nebûne û ne bi zaxo û ne bi dihokê ve hebûne Zor spas cenabê lê wê zor spas bû cenabê te ku tu diyelme da bûyî bele bû yer bi vî awayî bûye ku cenabê rêveberê polîsên parêzgeha dihokê behs lê dike tu helbete îro jî rewş asayiye hatinoçûn cumûcula bazirganî li derwaza nêvdewletiya İbrahim Xelîl weke caran vegeraye بله گلک سپاس به هفکارم اسلام یوسف زانیاری دان ل سروان آجاوا و تنگجین دو شف لدریه ابراهیم خلیل چه بون دگوتن او شوفرین بار هلگیرا بون خوبشاندان و آلوزی چکرنه لیوکه رهبر پلیسان دبیجیتن
ژناڤەوەن تەنێ 4 کەس یعنی شوفێرێن بار هەلگیران بوونەیە دژی خەلکێکە کو نزانن کینە و چما ji بوونەوەی ژین هەندێک دەستگایان ڕاگەهاندنێ هەنە لە کوردستانê دەبێ بەرەك و گونتڵکێک لە جایەکی لێک نەهەلنگivin بیک و ڕاستیە بابەتی bi durustî bizanin dikevine weşanê ji bo ku xelkekê din zêtir bête paş û zarar û ziyan jî her xelkê sivîl hêzên emnî herwiha jî serwet û samanê giştî dixwe ji bona wê jî em weke Dezgehê Kurdistan 24 qet li pey tiştên wiha ajaweyê çêdikin nînin سەلامەتی ji wan hemû hêzên ewlehiyên ku di encama wan aloziyan da birîndar bûne ku weke wî berêzî gotî zêdetir ji 6 kesan birîndar bûne hemû jî li nexweşxaneyan e ev jî ji bilî wan kesên dî ku birîndar bûne birînên wan sivikin û neçûne nexweşxaneyan. Hêjan li ser nûçeyan jî berdewam dikim ku Hizbullah Iraqî gefên êrişên zêdetir lê dijî hêzên Amerîkayê dike û dibêjît Amerîka dagîrkarê Iraqê ye divê derbikevin. Peyvdarê Hizbullah Iraqê Mihemed Mehyê bû medyayên axiviye û dibêjît Amerîkî rij din li ser axa Iraqê bimînin. Lê ew weke Hizbullah daxwaz ji Amerîkayê dikin axa Iraqê bi cih bihêlin û balyozxaneya xwe li Bexdayê dabixin. Got jî eger Amerîka rêzê li îradayê gelê Iraqê negire ew ê hêzên bergerîkar û êrişên xwe li dijî serbazên Amerîkî zêdetir bikin. Peyvdarê Hizbullah Iraqî dibêjît. ew weke hêzeke dagîrkar serederiyê digel hêzên Amerîkayê li Iraqê dikin lewma divê îdareya Amerîkayê hêzên xwe ji Iraqê vekêşin eger ne êrişên me bû ser wan zêdetir dibin. Donald Trump jî radgehîne şerê Amerîkayê li Iraqê xirabtirîn biryara dîrûkiya Amerîkayê bû. Dema serastkirina wê biryarê ya xelet hatiye û pêwîst nebû Amerîka ew şer kiribe. Trump got jî bûn 17 sal em weke polîsên Iraqê ne û demhat vê biryarê serrast bikin. Ev axiftinên Trump pêş civînawiya digel Mustafa Kazmî hatin û got di nava 3 salên dawiyê de Amerîkayê hêzên xwe li Iraqê kêm kirine. ژمارەی هێزەکانمان لە عێراق کەم کردوتەوە خۆمان لە شەڕە بێکۆتاکان دەهێنینە دەرەوە ئەمە شەڕی بێمانان لە سەرەتاوە نەدەبووە شەڕمان لە عێراق کردبووە پێم وایە شەڕی عێراق خراپترین بڕیارە لە مێژووی ئەمریکا هەرگیز نەدەبوو لە عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاست بین بەڵام لە 3 ساڵی ڕابردوودا هەنگاوی باشمان بۆ کشانەوە ناوە هەندێک کەس هاوڕان لەگەڵمان و هەندێکی دیکەش بە پێچەوانەوە بەڵام بە شێوەیەکی گشتی خەڵک پاڵپشتی کشانەوە دەکات لە سووریاش بە هەمان شێوە بیرتان دێت کاتێک سەربازەکانمان لە سنووری نێوان سووریا و تورکیا کشاندەوە ئەو کاتە گوتیان ئەمە کارێکی زۆر خراپە بەڵام من گوتم ئێمە سنوورەکە جێدەهێڵین چونکە تورکیا دەتوانێت پارێزگاری لە خۆی بکات پەیوەندیەکی زۆر باشم لەگەڵ ئەردۆغان هەیە و شەڕەکەی لە سووریا کۆتایی هاتووە. سەرۆک وەزیرên Iraqê Mustafa Kazmî digel wezîrê dervê Amerîkayê civiya û biryara ev rû êvarî li Kuş Kaspî digel Donald Trump jî bicive li gorî zanyariyên Kurdistan 24 ev rû Mustafa Kazmî li Washingtonê digel Mike Pompeo civiya ya û niha digel endamên forma biznesman û jûra bazirganiya Amerîkayê bi amadebûna wezîrê enerjiya wî welatî di civînê dane û biryara her ev rûkiya danê êvarê digel serokê Amerîkayê li Kuş Kaspî bicive. Çavkaniyekê ji civata wezîrên Iraqê aşkera kiriye li ser daxwaza Amerîkayê serok wezîrên Iraqê biryar daye dema seredana xwe bi Washingtonê bû rojeke dî dirêj bike. Vexandina Kazmî ji aliyê Washington divê dema hestiyar da gelekê heldigire. Ji hêla dî dirêjkirina seredana wî giringiya gerimbûna nîqaşan û li hevkirinayê. Ev seredan bê alozî nebûye helbet. Hizbullah Iraqî dîsa tehdîd li Amerîkayê kirine eger xwe ve nekêşin ji Iraqê. Trump jî ji hêlekê dî behsa wêyekê dike ku 17 salin Amerîka weke polîsên Iraqê ew demhat vê biryarê serrast bikeyn û dîsa got şaştirîn biryara Amerîkayê şerê li Iraqê bû. Hêjan ev rûkiya trafîka Kazmî ya civînan germe li Washingtonê û gelek hestiyar dikarin bêjin. Rêkeftina stratîjiya Amerîka û Iraqê neweke sala 2018 bi tenê serbazî be. Ev cara serbaziya aborî keltûrî perwerde û avedankirin jî ketiye di nava rêkeftinê da li ser vê pirsê zêdetir radiwestim
وەکێت بێژن کارتە ئەمریکایژی لە عێراقی تەنێ کازمیە ji بوونەوەی ئەو قاس ڕێزێ لێ دگرن و ترافیک گەرم بووە بزانم وهایەیان وهانینە بنێرینە دکتۆر ناوزات هێتوتی بسپورێ کاروبارێن ئەمریکا ji dihokê digelmida دکتۆر ناوزات بخێر هاتیە کوردستان 24 لە دەستپێکێ ئەس بگوتنەکە تا دەست پێت کەم یاکو تو dibêjî یعنی ئەگەر ئەمریکا ji عێراقê derbikeve divê ku em fatîheyê li ser siyaseta عێراقê bixwînîn ez wê ji te dipirsim maniha عێراق welatekê ji rûyê siyasî ve hêjaye ku bi derketina ئەمریکایê behsê xirabtirbûna rewşa siyasî vêkirin بله زۆر سپاس بێگومان ینی مانەوە هێزên ئەمریکات عێراقê da fakterek carek giring e بۆ پاراستنا پروسا سیاسی پروسا دیموکراسیەتê بۆ ئەوەی هاوسەنگی تەوافق عێراقê de hebe با جارێکادی عێراق تووشی شەرێکی ناوخۆ شەرێکی تایفی nebe با hindێکە ئیران هەژمونا خو سەر عێراقê da nesapîne ya xu milîşayên şîe nebine hemekaret عێراق de ji bîra me neçî yanî me ezmûna hey اگه هم برای خب دنی 2011 وقتی نور باراک اوباما بریارا کشنوا هزین امریکا العراقی دای بارو دخ عراقی به تواتی 2011 تک چو هم دید مالکی شرکت طایفی درست کرد عراق توشی شر ناف خوبی ابا همش بی سبب اندی یعنی تنها برای هم برای ما کردستان اجی همشین بجین گوشارک آزور سر ما کردستان چه بی بجارم کردستان آتا برین مالکی هزین خوینان استان سر حدود در ما کردستان ابا همش بی سبب اندی که داعش پیدا به عراق توشی به قیرانی به اوان بین حتی نهاجی بشه که بان قیرانا کتیلا لبرنده جیب دیسا از بجم بگمان در چون امریکات عراق دا کارگریه که یک جار خراب دل سر پروسا سیاسی عراقی کرد پروسا دموکراسی عراقی کرد یعنی اشتاق بنابه پروسا دموکراسی نامینی تامزانی که اف پروسا نهای جهل 2003 دست بکره اف سرور یا کمی که عراقی جهی بر انجام اینده که امریکات عراقی دهیه لبرنده بون امریکا وجود امریکا وکریه تاراده که هاوسنگی هبی تاراده که وکریه که پکاتا شیعه نشیتن دا صلات خو هجمون خو سر هملانه کتاب صاحب نیستش سکردا و سسونی آوانه بلام در چون امریکا ادی اف درگده تفکرن بو ایرانه و بو پکاتا شیعه تایبت اول حتی نامزانین پروسا دموکراسی جه خونه گرتیه یا لرزو که و دستالات کل بغدادی که حال داد سنترال بیتن او سیستم فدرالی های تراده که زورباری پنینه لبرندش اما همه فاکترن ری خوش کردن بود اگر از امریکا عراقی در بچه بگمان عراق توشی قیرانه که یک جا مازن ده بیش بیرامنه چی با امریکاش کشاید مازن درست ده یعنی کشنوا امریکات عراقی دا زیانه که یک جا مازن بو برجاندین امریکا جیای باشه برجاندین امریکا جو خودت بینی تنه ارمانش کردن به طیبتی جاریه حزب الله عراقی و کوابروکه آخرین تهدید یاوان کری گوتی اگر در نکون دهرشن مال سروان زده تر دوبن جخوا آلوزیان لباسرا و بغداد تو دبینی خوب شاندان به بردوامی خلق تنه کشتن جهلا کردن ایران جی تهدیدات کردن هری داوی یا کو ایران گوتی او دویکو هزین امریکای براستی جی عراقی در بکفن اگر در نکفن بحثا خراب تربونا روشه تکرن و بحثا تهدیدات تکرن لسروان لسر برجوان دین وان باشه دوی دمه داره چاره چیه کازمی دکاره لواشنطن دیگه امریکای چه بکه جبو آرام کردن روشه اولهیه لسر جاده عراق بگشتی و کم کردن هجمونا ایرانی براستی دکاره وان گروپین شیعه کنترل بکه بگمان توی تمزانی نهات عراق دا دو برای سرکی هنه برای که کردن ترادک سنه بشه که هزین شیعه که داخل زمان هزین امریکا دیکن و برای که دیتیجه همشین بجین هزین پروکسین ایرانی نه و دگل ایرانی و اوین که او پیمانن گل داولدن هزین امریکا عراقی در کبن امزانی که هاتنا کاظمی خوی و سروک از ایران در انجام او همو خب پیشاند العراق هاتنا کردن و امریکاش گوشاره که یک جار زور حکومت عادل عبدالمهدی درست که بتای بعد دعای کشنا قاسم سلیمانی یعنی بی در انجام اینده که کاظمی بیت سردا صلاته بونا کاظمی سردا صلات همشین بجین هاو پیمانه که نزدیک امریکا و تراده که زور او انجدان ها عراق های زور نزدیک لجند امریکا بونمونه ها برجاندین ها بشین اوین ها کاظمی جخ سرکت و امریکا چند خاله دانه یکم دبیت سروری سیاده عراق بیت پاراستن دولت این دورو برنابی دستوردان کامزون کاروبار عراق داد که عراق برجاندین عراق دبیت سروی هموش تکیبن و هر حال بدن او ملیشاین شعیر که عراق ده که در وید صلاتا یا سای در وید صلاتا مرکزی همه کار اکید کن بین جن کنترل عراق و یعنی تو بیجی او آرماج دی پکیج خویا پرسیار او زیادت برس دکتر نوزاد زیادتر ج 150,000 چکداران در وید صلاتا حکومتنا در وی وزارت برگیری عراقنا و بتابتا بجن حزب الله عراقي كو جلك نزيكا جي إيراني
دناوا جرگ نافچه کسک ده کو دکارن بیجن دل آرام بغدایه بگلم پری کازمی جبووه که دکاره چه بکه دوان هفدیتنان دا چه بووه که تچاوره کرن کو هرچی نبیتن حزب الله یا عراقی جنافچه کسک در بخش بکو هراشین ویلی سر هزین امریکا و برجوان دین امریکا لنافچه کسک زیدتر نبن وکو عود بیجن دەبیان بزانێ یعنی ئەمریکا سیاست ئەمریکا وازەحەتی عێراقیدا یعنی وەک ئەو خاڵێن مە ئاماژە پێکرا دو سێ خاڵێ دیترێ گرنگێشی هەنە ئەمریکا دەبێت عێراق تاڕادەك سەر بەخوبە پەیوەندیên هاوسەند گەل ئیرانê gel دەوڵەتên دەوروبەر دروست بکە تاڕادەکیش ئیرانê دوورکەوە نەحیا ئێرنجiyê تاڕادەك سەر بەخوبە عێراق میلیشایên شیعە بێنەژن کۆنتڕۆلا دەوڵەتە عێراقی بەڵام ئایا ئەف بەرژەندین ئەمریکا دخوازد عێراقیدا دێنە جیبەجێکردن یان نە بێگومان ئەول سەرهەدێ بینیت تا چەند ئەمریکا پێداگیرە لە سەرهەدێ هێزێرخوال عێراقیدا ببینیت دیتنامن و ئەوەی کەمەخینە بۆ سیاسەتا دەربەی ئەمریکای بە پێ هەموو ئەو لێکدانەوەین ئەمریکا دکەتن ئەمریکا بە ئاسانی عێراقی دەرناکەبیت وەک ئاماژە پێکرد ئەمریکا عێراق دەوڵەتێکا گرنگە بۆ پاراستنا چەند بەرژەندین گرنگین ئەمریکا یەک بۆ ئەی گەمارە ئابۆلی سەر ئیرانی کارگەریەخوا بیت دو با ئەوەی کە ئاسایش ئاسرالیا ئەوە بێتە پاراستن با ئەوەی عێراق نەبیتە کوریدۆرێک ئیران هێزن میلیشای عێراقی بەرەو سووریە و لوبنان ببەت و ئەسچەک و ئەسلحە ببەت ببیتە ڕەشایکە مەزن سەڤێناوچێ لەبەر هەندێت وان فاکتەرەوەی کرد کە ئەمریکا دیتنامم حتى تەنانەت ترامپیش ببێ ئەمیل عێراقی دەکەین دیتنام زۆر زەحمەتە ئەمریکا وقتیدا یعنی بەپێ ئەو ستێتمنتدا حتا وەزارەتە دەربەی ئەمریکا ئەبروو بەڵاوبی بە جەخ سەرەندێتکە کە مە هاوپەیمانیەکە درێژخان دێت گەر عێراقیان بیتن و دیتنامژی ئەمریکا بۆ مایەکی درێژخان دێت عێراقیدا منی ڕاستە احتمالە مەسەلەن پلانە چەند هێزین ئەمریکات عێراقیدا منی ئەو پلانە گۆڕانکاریی سەردا بێلاوەنە یعنی تو بێژی بێنە کێمکردن ئەو هێزبەرک و پێشتر جەنەڕاڵی ئەمریکیژی بەحسا کێمکردنەوە هێزین ئەمریکای کریە دکتۆر نەوزات ئەگەر پرسیارە منەدا و یەژکەرەمە خۆ بەرسە بدەی ئەفریکەفتنا استراتیژیک ئەفدالوکە استراتیژیک لەسەر چەند خەڵان ڕێکەفتن چێت بن وەکی ساڵە 2008 نینە بێژن تەنێ سەربازی بیتن یعنی ئابووری و ئاوەدانکردن و کەلتوری و پەروەردە چەند بوارێدی لە خۆ دگرە هەربەت پشتەوانیان ئابووریان ئەمریکایژیش بۆ عێراقی لە خۆ دگرەوە پرس ئەوە لەوێ دەرێ دڤان هەموو بەرژەوەندیان دناوبەرە هەردوو وڵاتاندا هون چاوەڕێ دکەن و بەرژەوەندیان کوردستانێژی لە کێلەکایان عێراقێ هەبن بێگومان vê diyaloga stratejî da yanî kumalek melefên mezin tê wek cinabê te jî amaja pêkir melefê security asayîş ye yê serbazî ye melefê aborî ye melefê bazirganî ye melefê enerjî ye vi çarçevê de egemberê xudeniya pêgehê Herêma Kurdistanê diyaloga stratejî da dîtname Herêma Kurdistanê taradek vê qonaxê da gera doemê va diyaloga stratejî pişayekê baş bejdar bûye pêgehekê hêzê hey we gelên dêj de ev da xazên Kurdayê sê çar xala da têne اشن آماجب سه چهار خالات کرد یکم وقت مال بیدات آماجب که دبیت هزین امریکات عراق دا بمینن اما بو پیگای کرد زور گرینگ بو پاراستنا پیگای کرد دو و دیالوگ استراتژی دا دیسان کرد دبیت جخ سرند بکن امریکا پایبند بید پاراستنا سیستم دموکراسیت و فدرالیت عراق دا خلاصه دبیت لعنه کردی دیسان جخ سرند بکن او هاوکاریان کرد تن عراق یه بازرگانی یه تجاری او یارمتیان که امریکا دپرکا صندوق نفت دولتی باش هرما کردستان بیتن و گلند اجدا دیتنامه گرینگه که او کمپانین انرژی که تن عراق جی که دیالوگ رشتا موده که فراوانه ای هرما کردستان شان ده هرم جخ سرنده که بشه که وان کمپانی یعنی گریب است گل که بین هرما کردستان تنانه در بی ورکبنا استراتژی اول در فته که باره ما کردستان بولانه کردی که او شاندال واشنطن های لوبیا که باش بکن بو اوای گوشار سر بغداد درست کن او همو پرز گیری کن نیف برای هرمی و بغداد بین چهار سر کردن به تایبت بشه بوجه مثلا پیش مرگه یعنی اول لوبیا که گرینگ پیگای در فته که زور باشه حتی در وی اطار دیالوگ استراتژی گل بر پرسین امریکا کو ببن و او داخازی و او داخازین هید گل بغداد یا او مشکل گل بغداد گوشار درست کن با بغداد کشا چهار سر بکن گل لکسپاس بو دکتور نوزات هیتوتی بسپور کاروبارین امریکا جستودین مند هوکل گل بو ایوار باش ایوار آجی باش بیتجا
سەربازی وەنەمجارە چیرۆکی سەرکەوتن و شەونەخۆنی کۆمەڵی کرێکاری باخەوان دەژێڕێتەوە. ئەو مرۆڤانە لە پێناومانەوەی سروش بە سەلامەتی و پاراستنی ڕێژە و زیادکردنی سەوزایی کاری زەحمەت ئەنجام دەدەن. ئەو دەستانە دامەزرێنەری چەندین پارک و باخچەن کە بە هەزاران جار و درەخت و گوڵ و گوڵزاریان لەخۆ گرتووە. ئەوانە خۆبەخش و ژینگە دۆستن و هاوڕێ و دۆستی دار و درەختن. ساڵانێکە زەحمەتی دەبین و ماندوو دەبن. ئەم مرۆڤانە بەشێکیان تەمەنیان چەند جار هێندەی تەمەنیە و باخچە گەورەترا. هەموو ئەو کارش لە پێناو مانەوەی ئەو بەرگە سەوز و سوود بەخشەیە کە ژیانی هەمووانی پێوەی بەندە لە پاراستن یان لە ناوچوون. ئەگەر پابند بن ئەتوانین لە ماوەیەکی دیاریکراودا کۆنتڕۆلی کۆرۆنا بکەین. ئەگەر پابندیش نەبن کارە ساتی چاوەڕوان نەکراو ڕوەدەن. حکوومەتی هەرێمی کوردستان فەرمانگەی میدیا و زانیاری. بۆ ڕێکلامکردن لە کوردستان 24 پەیوەندی بکەن بە کۆمپانیای ئۆری میدیا. هەواڵە ئابووریەکان بە سپۆنسەری کاڤین گروپ. بۆ هەمە چەشنکردنی سەرچاوەکانی داهات مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراق داوای هاوکاری لە سندوقی نەختینەی نێودەوڵەتی دەکات. بە جوورەی زانرەکانی وەزارەتی بازرگانی چین لە چەند ڕۆژی داهاتوودا ئەمریکا و چین کۆ دەبنەوە و چاوخشانەوە بە قۆناغی کەمی ڕێکەوتنی بازرگانی نێوانیان دەکەن. ئەڵمانیاش بۆ کەمکردنەوەی زیانەکانی کاتژمێرەکانی کارکردن بۆ 4 ڕۆژ لە هەفتەیەکدا کەم دەکاتەوە. هەموو کاتێکتان باش لە کوردستان 24ەوە گەشتی هەواڵابووریەکانتان پێشکەش دەکەین سەبارەت بە سەردانەکەی سەرۆکوەزیرانی عێراقیش بۆ ئەمریکا لەبارەی ئەو ڕێککەوتنانی کە لە ڕووی بازرگانی و ئابووریەوە واژوو کراون. سەرۆکوەزیرانی عێراق لە سەردانێکدا بە واشنگتۆن لەگەڵ سندوقی نەختینەی نێودەوڵەتی کۆبۆتەوە و داوای لە سندوقەکە کردووە پاڵپشتی ئابووری عێراق بکات. سەرۆکوەزیرانی عێراق بە ئامانجی هەمەجۆرکردنی سەرچاوەکانی داهات و بێزکردنی کەرتەکانی دیکەی پیشەسازی هەوڵی پتۆکردنی پەیوەندیەکانی لەگەڵ بانکە جیهانیەکان فراوان دەکات لە پێناو ئەوەی ڕێژەی بێکاریش کەم بکاتەوە. لە کۆبنەوەکەدا تاوتوێی هاوکاریەکانی نێوان عێراق و سندوقی نەختینەی نێودەوڵەتی کراوە و کاتژمی جەختی لە بەردەوامی پەیوەندیەکانی عێراق و سندوقەکەی کردوێتەوە. بەڵێنیشی داوە حکوومەتی عێراق کار ئاسانی بۆ سندوقی نەختینەی نێودەوڵەتی بکات. پێنج کۆمپانیای گەورەی ئەمریکاش لە نێوانیاندا کۆمپانیای نەوتی شیڤرۆنی ئەمریکی چەند ڕێککەوتنییان لەگەڵ عێراق واژوو کرد. ئامانجی ڕێککەوتنەکەی نێوان واشنگتۆن و بەغداش بۆ ئەوەیە عێراق لە بواری وزە سەربەخۆ بێت و پێویستی بە ئێران نەبێت. بۆ مەبەستەش ئامادەکاریان کردووە کە سوودە یەکەم دەرفەتی مستەفا کازمی بۆ ئەمریکا وەربگرن. وەزارەتی وزەی ئەمریکاش لە بەیاننامەیەکدا بڵاوی کردەوە کۆمپانیەکانی هانوێڵ ئینتەرناشۆناڵ، بیکەر هیوز و جەنەرال ئەلکتریک و ستیدلەر ئینەرجی و شیڤرۆن و چەندین ڕێککەوتنیان لەگەڵ وەزارەتی نەوت و کارەبای عێراق واژوو کردووە کە بەهای گرێبەستەکان دەگاتە 8 ملیارد دۆلار. وەزارەتی وزەی ئەمریکاش لە بەیاننامەیەکدا بڵاوی کردەوە ئەو گرێبەستانە بۆ داهاتووی وزەی عێراق گرنگن و دڵنیاییشە، چونکە ئەم کۆمپانیانە ئەمریکایان لە بواری وزەدا سەربەخۆ کردووە و هەروەها ئازمونە فراوانەکەیان بۆ هاوکاریکردنی عێراق بەکار دێنن بۆ ئەوەی
باری وزە سەربەخۆ بێت. ڕێکخراوی ئۆپێک ئاشکرای کرد لە مانگی تەمموزدای عێراق بە ڕێژەی 185 پابەندی کەمکردنەوەی ئاستی بەرهەمهێنانی نەوت بووە. ڕێکخراوی هەناردەکاری نەوتی ئۆپێک بڵاوی کردەوە عێراق لە مانگی ئابدا بڕی 400,000 بەرمیل نەوتی کەم کردوێتەوە و بریاریش بوو 850,000 بەرمیل نەوتی دیکەی وەکو قەرەبوو بە گوێرە ڕێککەوتنەکە کەم بکاتەوە بەڵام پابەند نەبووە. ئۆپێک بە مانگی بەرزکردنەوەی نرخی نەوت بڕیاریدا لە مانگی نیسان تاوەکو تەمموز 9.7 ملیۆن بەرمیل نەوت ڕۆژانە کەم بکاتەوە بەڵام ئەم مانگە دەبێت 7.7 ملیۆن بەرمیل نەوت ڕۆژانە بخرێتە بازاڕەوە. لە پەیوەندیش تەلەفۆنیشدا شازادەی جێنشین محەممەد بن سەلمان داوای لە مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراق کردووە کە پێویستە بۆ مانگی ئاب و ئەیلول پابەندی کەمکردنەوەی ئاستی بەرهەمهێنانی نەوت بن. هەر سەبارەت بە عێراق لە لیژنەی ئابووری و بەرهێنان لە پەرلەمانی عێراق ئاشکرای کردووە عێراق لە ساڵی ڕابردوو 5 ملیارد دۆلاری سوودی قەرزی دەرەچی داوەتەوە. لیژنەی ئابووری و بەرهێنانی ئەنجومەنی نوێرانی عێراق بڵاوی کردوتەوە وەرگرتنی قەرزی دەرەچی بەو سوودە زۆرەی کە دەبێتە سەری ستەمە لە هاوڵاتیانی عێراق کە ئەم هەنگاوەش بۆتە هۆی داڕمانی زیاتری ئابووری. ئاماژە بۆش کردووە تەنیا لە ماوەی ساڵی 2019 حکوومەت بڕی 5 ملیارد دۆلاری داوەتەوە سوودی قەرزی دەرەچی هەروەها لە ئەنجامی درەنگدانەوەی قەرزەکەش سوودی زیاتری دەکەوێتە سەر. ئەنجومەنی نوێرانی عێراق لە مانگی حوزەیراندا بۆ پڕکردنەوەی کورتێنانی بودجا پرۆژه یاسای قەرزی دەرەچی با بڕی 5 ملیارد دلار و 145 تریۆن دیناری لە قەرزی ناوخۆیش پەسەند کردووە. ڤایرۆسی کۆڕۆنا زیانی بە سەرجەمکردە جیاوازەکانی ئابووری گەیاندووە لە سەرویانەوە بازاری کەرتی خانوبەرەی کوردستان کە زۆر سست بووە بە جۆرەی خاوەنووسنگەکانی فرۆشتنی خانوبەرەش بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆڕۆنا و قەیرانی دارایی. ئێستا بەراورد بە پێش کۆڕۆنا بازاری خانوبەرە زۆر سست بووە. ئابووریناسێکیش دەڵێت قەیرانی سیاسی و دارایی و تەندروستیەکان هۆکاری سەرەکین بۆ سزبوونی بازاری خانوبەرە. نووسنگەکانی کڕین و فرۆشتنی خان و زەوین لە سۆران سەردەمانێک ئێرە جمەی دەهات لە کڕیار و فرۆشیار. ئێستا کەمترین جوڵەی تێدایە و ئەوەی دەبیندرێن زۆرترینی خاوەن نووسنگەکانن. جگە لە قەیرانی دارایی کۆڤید-19 نووزەی لەو بازاڕە بڕیوە و بێهەناسەی کردووە. ئەو پەتایە کە سەرتاسەری جیهانی گرتو کوردستانیش لێ بێ بەش نەبوو. تاسیراتی زۆر لە خانوبەرەی کرد بەنسبەت سۆرانی شێکێک لەو شارانەی کە خانوبەرە بازاری خانوبەری زۆر خۆش بوو. بەڵام بەهۆی ئەو پەتایەوە و ئەو قەیرانی سیاسی کە لە کوردستان ئێستا تا ڕادەیەکی زۆر کاریگەری زۆر لەو بازاری خانوبەرە هەبوو بە تایبەتی بۆ ئەو دووسێ مانگەیەی کە لە مانگی 2 بگرین لە کۆتاییەکانی 2 تا مانگی 6 نرخی خانوو لە 140 بۆ 150 دابەزیوە. گەرچی لە باریوادا ئابووری ناسان ئەو مامەڵانە بە باشترین کۆگای پاراستنی سەرمایە دەزانن. بەڵام هێشتا لێرە کار لەسەر ئەو تێگەیشتنە ئابووریە نەکراوە و بازاڕی خانوبەرە بێجوڵەنە. ئێمە گەشتبینین بە باشتربوونی بارودۆخی ئابووری هەرێمی کوردستان بەهۆی ئەو پێشکەوتنانەیەکەوە لە لایەن وڵاتانی جیهانەوە ڕوودەدات لە سەبارەت بە دۆزینەوەی ڤاکسینی کۆڕۆنا و هەروەها ڕێککەوتنی ئەو ڕێککەوتنێکەوە لە نێوان بەغدا و هەرێمی کوردستان دەکرێت سەبارەت بە ناردنی شایستەداریەکانی هەرێمی کوردستان. کڕین و فرۆشتنی خان و زەوی لە هەرێمی کوردستان یەکێک لە بەجم و جۆڵترین مامەڵەکانی ڕۆژانەی هاوڵاتیان بوو. بەڵام ئێستا بەراورد بە 6 مانگی ڕابردوو بە گوتەی مامەڵەکارانی ئەو بوارە لە 160 بۆ 170 کڕین و فرۆشتنەکان لە خانوبەرە کەمی کردووە و هاوڵاتیان زیاتر ڕویان لە بەکرێگرتنی شوێنی نیشتەجێبوون کردووە. لێ بازاڕی کڕین و فرۆشتنی زەوی وزار باشتر دەردەکەوێت. تەیفور محەممەد کوردستان 24 سۆران. ئەم ساڵ لە سنووری شارۆچکەی ئامێدی ڕوبەرێکی فراوانی زەوی بە برنج داچەندراوە. جوتیارانی ئامێدی دەڵێن ئێستا ژمارەی ئەو جوتیارانەی کە لەو بارەدا کار دەکەن زیاتر بۆ بەراورد بە ساڵانی ڕابردوو کە برنج بچێنن، چونکە برنجی کوردی لە بازار خواستێکی زۆری لەسەر و کەش و هەوای کوردستانیش بۆ برنج دەبارە. زەڤیên çandina birincî ne li ser lêvên xabîrî sinûrê Nihya Bamerné. Di îsalda rûberekê zor bi çandina birincî hatiye xemlandin.
و جوتیار جی لبرگرما هاوینه بردوام دناف دا کار دکن و سغبیر دکن. مشیر ده اف سالا دا نزیکی 20 زوین برنجی چاندینه و لحیو یاورز پاییزه که برهم خواه به دست خواه به دست ببینید. ام رجانه تینه بره شولی ما افصاله بیا و پشتی افشا کرونا هاتی ما دست بی شولی که فلاحتی کرد باش الحمدلله برنجی حتی بگو باشه هاتی وجا هیویا خود حتی پاییزی انشالله هم بشین بر همه که جان و یه خمالی دیر کمیج تشتی بیانی چاندنا برنج خمالی هر چند ماندی بونه که مازن پید بید لی درکتنا بر همه سال بشک زور جبه ماندی بونه جبی را جوتیاران دبید قاسم کو خودی و سرپرشت روبره که زور یوان زویانه او دبیجید گر پشتوانیه که کم جیج آلی حکومت و بومه بهیته کرن او دکارن سالانه روبره که زورتر و برهمه که زیدتر برهم بینن 64 فلاح منت هین و اگر پشتوانی هویت یا حکمت الگلمه پیچه کشی اصلا کاری الگلمه بکن بنسبت کیمیایی درمان و ریکوبان و اتشم گلک پتر بخمت وی برهمی بخمت سیکه دا و طبعا برهم برنج کس ندید یا ده اف ساله دا زیدتر جهمی سالن در بازبوی جوتیار و آکنجین گندواران برای خود دایا چاندنا برنجی اول دی زانیارین کردستان 24 ده اف ساله دا لسنور دور آمیدیه زیدتر جه 800 دونه من عردی به چاندنا برنجی هاتین خملاندن شمال ورچی کردستان 24 نحیا بامرنه دور آمیدیه باسی هەنگوینی کوردستان دەکەین بەشێکی زۆر لە هەنگاوانانی هەرێمی کوردستان دەستیان بە بڕینەوەی شانەکانی هەنگوین کردووە و وەرزی بڕینەوەی شانەی هەنگوینەکانیش بە پێی کەش و هەوای ناوچەکانی کوردستان جیاوازە لە ناوچە گەرمەکان لە سەرەتای مانجی حوزەیرانەوە دەست دەکرێت بە بڕینەوەی و لە ناوچە کوێستانەکانیش لە مانجی ئابەوە دەست پێ دەکات تاوەکو مانجی ئەیلول بناری چیایی سورکیەوە لە گوندی سیریا دەکەوێتە دەبەری شار باژێر زۆرینەی دانیشتوانی سەر بە گوندەکانی شار باژێر خەریکی بەخێوکردنی هەنگن وەرزی بڕینەوەی هەنگە ئەم خێزانە هاتوون بۆ ئەوەی بەرهەمی ماندووبوونی ئەم ساڵیان ببەنەوە ئەمانە دوو ڕۆژ لەمە پێش هاتوین حازرمان کردوون جامان کردوەوە حازرمان کردو بۆ ئیسێ بۆ بڕێنەکە ئیسە خەریکی ئیشی ئەمانە ئەبین ئەمانە بڕێن ئەستێ بیسمیللا ئەنجا لێرەوە دەست پێ ئەەکەینەوانێ ئەبۆ مایان بیکەین دووکاڵەکە بەڵێ باش ئەم هەنگوینە ئامادەیە بۆ بڕینە سێم شانەی دەستم دەین سەیریەکەین کە سەیرمان کرد ئەوەی ئاوە ئامادە بوو ئاوای لەکەین ئەگەر نەتکی ئەوە بۆ بڕین ئامادەی ئەگەر شیلەکە تکی بۆ بڕین ئامادە نییە هەنگەکە ئەی هێڵینەوە کاتیچکە دێنەوە سەری ئەی بڕین بۆ ئەوەی هەنگوینی تەواو سروشتی بەرهەم بێنن هەنگەکانیان گەرمیان و کوێستانی پێدەکەن هە لە سەرەتای مانگی تەمووزەوە هەنگەکان دەهێننا چیایی سورکیە و کە ئاو و هەوایەکی تەواو لەباری هەیە بۆ هەنگەکان هەنگەکانم گەرمان و کوێستان پێەکەم جستانان بەمە شوێنە گەرمە سێرەکان بەهاران ئەیانهێنمەوە شارباژێر چوارتە لای خۆمان بۆ هاوینیش ئەیانهێنینە ئەم دەی خۆمان کوێستانی سیرین لە کوێستان هەنگدائانێن بۆ لە کوێستان دایانێن لەبەرەوەی فێنکە ئاستی بەرهەم زیاترە شوێنە گەرمە سێرەکان هەنگ زیاتر هیلاکە بێ ماندووە بێ بە بەدەست ئاو هێنان و فێنەکردنەوەی سنووخەکان بەڵام لە شوێنە کوێستانەکانە باشترێکە عنی کەمتر هیلاگە بێ زیاتر کاری شیلە ئەکا لەگەڵ دەستپێکردنی وەرزی بڕینەوەی هەنگەکان مام عوسمان وەک شارەزایەکی بواری هەنگەوانی سەردانی زۆربەی ناوچەکانی کوردستان دەکا و دەگەڕێت بۆ ئەوەی ڕێنمایی بە هەنگەوانان بدات خۆشەویستی هەنگ وام لێ ئەکات
کە بتوانم لە ساڵێکە سەردانی چەندین پرۆژەی هەنگکەم بۆ ڕێنماییکردنی هەنگەوانانی ئازیز خۆشەویستی هەنگ وای لێ کردوم کە هەموو تەمەنم ئامادەکەم تەرخانی کەم بۆ پیشەوەری هەنگ واز لە کاروپیشەکانی کەم بێنم تەنها هەنگەوانی نەبێت. پاش پڕینەوەی هەنگەکان کاری پاڵاوتنی هەنگوین دەست پێ دەکات کە لە ڕێگەی چەند ئامێرێکەوە ئەنجام دەدرێت. بەشێکی زۆری هەنگوینەکان دەپاڵێورێت و شیلەکەی دەمێنێتەوە، بەشێکیشیان بە شانەکەیەوە هەڵدەگیرێت. دالیا کەمال، کوردستان 24 شار باشار. بە جۆرەی زانێرەکانی وەزارەتی بازرگانی چینیش لە چەند ڕۆژی داهاتوودا ئەمریکا و چین کۆدەبنەوە تاوتوی خۆناغی یەکەمی ڕێکەوتنی بازرگانی دەکەن. وەزارەتی بازرگانی چین بڵاوی کردوتەوە هەردوو لە ڕێگەی تەلەفۆنەوە کۆدەبنەوە و تاوتوی بابەتە بازرگانەکانی نێوانیان دەکەن کە بڕیار بوو شەمەی ڕابردوو بڕێوچێت بەڵام دواخراوە. وەرە کاتێکدا سەرەتای ئەم ساڵیش پەکین واشنگتۆن لە سەر خۆناغی یەکەمی ڕێکەوتنی بازرگانی نێوانیان ڕێکەوتن کە زیانی گەورەی باوری هەردوو وڵات گەیاندووە. چاوخشانەوەش بە خۆناغی یەکەمی ڕێکەوتنی بازرگانی نێوان هەردوو وڵات لە دوای ئەوە دێت پەیوەندی نێوان ئەمریکا و چین لەو پەڕی داوازیدایە و جگەر لە ناکۆچی بازرگانی نێوانیان بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆڕۆناش ناکۆچەکان قوڵتر بوونەتەوە. هەر لەبارەی چینەوە وەزارەتی بازرگانی چین ڕایگەیاند پەکین هەموو ڕێشێنێکی پێویست بۆ پاراستنی بەرژەوەندەکانی کۆمپانیای هواوی دەگرێتە بەر. ئەوەش وەک وەڵامێکە بۆ هەوڵەکانی ئەمریکا کە بەنیازە بربەسەکانی کارکردن بۆ سەر کۆمپانیای هواوی تەکنۆلۆژی زیاتر بکات. دۆنالد ترامپ سەرۆکی ئەمریکا هەوڵەکانی چڕ کردوەوە بۆ ئەوەی گوشارەکانی بۆ سەر کۆمپانیای هواوی زیاتر بکات کە ئامانجلەی بێبەشکردنی ئەو کۆمپانیا چینیە لە دەستکەوتی کەلوپەلی ئەمریکیەکان بەبێ ڕێگە پێدانی تایبەت. بۆ ئەوەش 38 کۆمپانیای هواوی لە 21 وڵات خراونەتە لیستی ڕەشی حکوومەتی ئەمریکا و بە شێوەیەکی بازرگانی کەلوپەلی تەکنۆلۆژی ئەمریکان پێنافرۆشرێت. هەروەها وەزارەتی بازرگانی چین لە ڕاگەاندراوێکدا بڵاوی کردوتەوە پێویستە لایەن ئەمریکی هەڵسوکەوتی خراپیان چاک بکەنەوە، بەڵام لە ڕاگەاندراوێکدا باس لە هیچ ڕێوشوێنێک نەکراوە کە چۆن وەڵامی ئەو هەوڵەی ئەمریکا دەدەنەوە.